ئەفەرمێ یەکێک لەو فێڵانەی کە شەیتان بەهۆی جەهلەوە پەلاماری ئینسان ئەدا ئەفەرمێ بریتیە لەوەی کە لە مەسەلەی خۆپاککردنەوە و حەدەث و چوونە سەر ئاو و پاکبوونەوە ئەڵێ کاتێکی زۆری ئینسان ئەکوژێ لەبەر نەبوونی عیلم ئەفەرمێ دیقەت بدە کەسی وا هەیە زۆر زۆر لەسەر ئاو ئەمێنێتەوە ئەندازی خۆی زیاتر بە مەرجی عولەما فەرموویانە مانەوە لەسەر ئاو کەڕاهەتی هەیە ئەگەر لە حەدی خۆی تەجاوەزی کرد یعنی تەسەوەر کە ئینسان زۆر لەسەر ئاوا بمێنێتەوە بە نیەتی ئەوەی عەلا ئەساس باش خۆم پاکەمە بۆی باش نوێژەکەم ئەوە بێ ئەوە جۆرێکە لە فێڵەکانی شێتان کاتێکی زۆر سەنگینی تۆ ئەبات ئەڵێ لەمە زیاتر هەندێکیان تووشی وەسوەسە ئەبن تووشی پاشمیز ئەبن هەڵەسێتەوە ئەحە دەست پێ ئەکا نەحە نەح ئەکات و لایەکی تر ئەڕوا بە پێ ئەفەرمێ ئەمە شتێکی زۆر ناعیلمیە ئەفەرمێ مەثانەی ئینسان میزەڵدانی ئینسان تەبیعەتی ئەوهایە تۆ وەستایت زۆر زیاتر وەستای عاز عاز عازەکە ئەدا زیاتر میز دێ بۆیە ئەو ئینسانە هەر هەز ناکە پاک بێتەوە ئێ پاکیش نابێتەوە بۆیە فەرمێ لە شەرعا ئەمەی کە دانراوە نابێ ئەم زیادە ڕەویانە بکرێ بەڵکو تەنها ئەوەندە ئەوەی کە داخڵی فەرجی ئینسان بووە داوێن و زەکەری ئینسان بووە ئەفەرمێ دەستێکی پیا بێنە بیکاتە دەرەوە و تەواو لە غەیری ئەوە واجب نییە لەسەری حتا فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەندێ جار لە کاتی دەستنوێژەکانیا کە سەر ئاوێ کرد هەندێ ئاوی ئەپرژان لە خۆی و هەڵەسا تەنها بۆی گومانات دروست نەبێت دوایی ئەه وەڵا ئەو پارچە تەڕبوونە ئەحتیمالە میز بێ ئەحتیمالە شتێ بێ تووشی ئەوەت کاتەوە هەم بڕۆ سەر ئاوکە هەم دەستنوێژ بگرە سەیری دین کە سەیری فقه کە بۆیە هەر ئینسانێک کە تووشی ئەم حاڵەتە ئەبێ ئەفەرمێ لەمە تەجاوەز ناکا یانی ئەڵێ کام پیسی لەسەر زەوی هەیە شەرع لە حەوت جار زیاتر مەجالی نەداوە بۆ شۆردن یعنی پیسترین پیسی لەسەر زەویە بریتە لە لیکی سەگ و بەراز و ئەمانە لە شەرع وتێتی بە حەوت جار پاکە بێت هەڵێ کەسی وایە دەستنوێژ بە 70 جار پاکات ئەوە حاڵێتی باشە کە شەرع لەوە ڕێگە ئیتر ئەخیر حەدە ئەفەرمێ دەی بزانە ئەو کەسە کە ڕازی نەبێ بە شەرع حەتمەن موبتەدیع ئەڵێ لە لایەکەوە وا تەسەورەکە شەرع جوان جێبەجێکە بەڵام نازانێت کەوتۆتە ناو بیدعەتەوە چونکە ئێمە عیباداتی مقەیەد و عیباداتی مطلقمان هەیە لە عیباداتی مطلقا چەنەکەی بکە مەسەلەن ئەستەغفر الله 10000 دانە بکە 100 هزار دانە بکە ئەو مطلقە بەس پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە فەرمووی 33 جار سبحان اللە بکە لە دوای نوێژەکەت بیکەیتە 34 مبتدعی بیدعەو کردو بۆیە لە یەکەم کتاب و یەکسەر باسی سوننە و بیدعەی کرد بۆیە هەموو جارێ بێتۆ سەری دەی تۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی سێ جار قۆڵەکەت بشۆ یا دەستەکەت بشۆ دەستنوێژ بگرە بڕۆ تۆ ئەتەوێ بیکەیتە چوار مبتدعی بیدعەت کردو ئەبێت تەوبەشی لەسەر کەی تۆ ئەزانی ئیشێ باشە کردو لەو سێ جارە نابێت تەجاوز کەی بۆیە فیقه زۆر گرنگە لە بەشە زاهیریەکە ئاوا ڕاتەگرێ ناهێڵێ مەجال نادا.